لە مامۆستاکە الله یا الله. یا الله. ئەی بابا هەتی مۆچیە. ئەوە تۆ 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 اللهم صل على سيدنا محمد. ئەوە چییە؟ صاروخة والله نازانم. ئەرێ وەڵا نزیکە. ئەو حاڵی ئەم شەومان بوو، هێرش کرایە سەر کوردستان 24. بەداخەوە زیانێکی زۆر بەر باڵەخانەی تەلەڤزیۆنەکە کەوتووە. کارمەندان سەلامەتن، سوپاس بۆ خوا.